قسە لەسەر بابەتێکی زۆر گرنگ ئەکەین، باس لە شەرمی کۆمەڵایەتی ئەکەین. ڕەنگە زۆر کەس هەبووبێ هەست بەوە بکەی لە کاتێکا لە کۆڕ و کۆبوونەوەکانا سەرکۆ ڕەنگە بیەوێت قسەیەک بکا، وتەیەک بڵێ، ئەگەرچی قسەکەشی لە شوێنی خۆیا بێ، بەڵام جۆرە لە شەرمێک دایەگرێ کە نەتوانێت ئەو قسانە بکات. بۆیە ئێمە ئەمڕۆ لەم تەوەرەیا قسە لەسەر شەرمی کۆمەڵایەتی و لێکەوتەکانی ئەکەین، با بزانین چ کاریگەریەک لەسەر کەسایەتی کەسەکان جێ دێڵێت لە تەمەنێکی مناڵیەوە. ئاخۆ تۆ ئەتوانیت بۆ نمونە مناڵەکەت کەسایەتێکی وای لێ دروست کەی کە ئەم بابەتانە لە ناخیا دروست نەبێت؟ بۆی کە لەسەر ئەم بابەتە گفتوگۆ بکەین، ئێستا بە شێوازێکی ڕاستەوخۆ ئەچمە ستۆدیۆکانمان لە شاری هەولێر، میوانداری بەڕێز ستار باقیمان کردووە کە بەڕێزیان خاوەنی بڕوانامەی ماستەرن لە کۆمەڵناسی دەروونی. کاک ستار سڵاو لێبێ و بەیانی و باش بێت. دەستپێکی گفتوگۆکەمان با سەرەتا پێناسەیەک بۆ شەرمی کۆمەڵایەتی بکەین. مەبەست لە شەرمی کۆمەڵایەتی چییە؟ بەیانی باش. سەرەتا بە ناوی خوا سڵاو لە میوانان و لە ئێوەی بەڕێزیش. لە ڕاستیدا پێناسەکە ئەوەیە، شەرمی کۆمەڵایەتی ئەو حاڵەت یان دیاردە دەروونییەیە کە تیایدا تاک خۆی بە دوور دەگرێت لە هەر تێکەڵبوونێکی کۆمەڵایەتی لە ترسی ئیحراج بوون یان هەراسان بوون. ئەوە با بڵێین پێناسێکیە. پێناسێکی دیکەیان ئەوەیە بریتیە لە ترس، نیگەرانی و هەروەها شڵەژانێکی دەروونی زیاد لە پێویست کە تاک ناچار دەکات لەو ژینگەی کە تێیدایە یان لەگەڵ ئەو برادەران کە تێیدایە دوور بکەوێتەوە لەبەر هەر هۆکارێک کە خۆی پێی باشە. زۆر باشە کەواتە ئێمە با باسێکی ئەوە بکەین هەمیشە باسی ئەم کۆمەڵە دیاردانە کەین لە ناو کۆمەڵگایە کە هەمیشەش گەڕینەوە بۆ سەرچاوە سەرەکیەکەی کە خێزانە تا چەند خێزان ڕۆڵی ئەوەی هەیە کە منداڵێک بخاتە ناو کۆمەڵگاوە بە شێوەیەکی باش چۆن ئاگای لە پەروەردەکردنیەتی و ئاگای لە تەندروستیەتی کۆمەڵێ لایەنی کۆمەڵایەتیش هەیە کە ئەم منداڵە پێویستە لە لایەن خێزانەوە فێر بکرێ خێزان تا چەند کاریگەرە لەسەر ئەم بابەتە؟ بەڵێ کاکە سەرکۆ، کۆمەڵناسان و دەروونناسان دوو یان زیاتر لە فاکتەرێکیان دیاری کردەوە بۆ هۆکاری شەرمنی. یەکێکیان ئەوەیە کە پەیوەندی بە جیناتەوە هەیە، جینات مەبەستم لەوەیە مادەیەک هەیە پێی دەرێن سیرۆتۆنین، ئەو مادەیە بەرپرسە لە میزاج، لە شەرمنی، لە ترس، لە زۆر شتی دیکە. بەشێکی دیکەیان پەیوەندی بەو بابەتەوە هەیە کە جەنابت فەرمووت ژینگە. جا ژینگەی کۆمەڵایەتی مەبەستمان لە خێزانە، لە خوێندنگەیە، لە هەر شتێکی دیکەیە. بە نموونە جەنابت خێزانت هێنایەوە. تەبعەن خێزان ڕۆڵێکی زۆر زۆر کاریگەری هەیە لەوەی منداڵەکەی وا بکات بەدەر لە هۆکارە بۆماوەیەکان کە منداڵەکەی شەرمن نەبێت. چۆن؟ منداڵەکەت ئەگەر ئەتوو با بڵێین پەروەردەیەکی تەندروستت کرد لە لای کورد تەبیعەتێکمان هەیە، سروشتێکمان هەیە پێمان وایە زەرورە ئێمە شەرمن بین. شەرمنی وەکو مەکرەمەیەک سەیر کراوە ناو خێزانی کوردی. پێشمان وابە کە دەبێ کچ زیاتر شەرمن بێ بە قەد کوڕ. کە ئەوە بە ڕاستی پێم وایە خاڵێکی نێگەتیڤە، خاڵێکی باش نییە. خێزان دەکرێتن بە کچ یان بە کوڕ بڵێ شەرم هەیە، ڕێزگرتنیش هەیە. ئێمە دەبی ئەو دووە لە یەکتر جیاواز کەینەوە. ڕێزگرتن نابێ بێتە هۆی شەرمن، شەرمن بوونی کەسێک، چونکە شەرمن بوون حەقی زۆر کەس دەخواتن، حەقی زۆر کەس دەفەوتێنیتن. ئەگەر منداڵەکان وا پەروەردە کرد کە تۆ زەرورە ڕێزی خۆت بگری، بەڵام زەرور نییە تۆ شەرم بکەیت، شەرم مەکە لە هیچ کەسێک، هەموو ئەوانەی کە بەرامبەرتن وەکو تۆ مرۆڤن، وەکو تۆ توانایان هەیە، بەڵام بۆ ئەوەشیان ئەوە خێزانمان کە باس کرد ژینگەیەکە، چۆن پەروەردەی دەکەی، تۆ دەبێ ڕۆڵ بدەیتە منداڵەکەت، ڕۆڵ چۆن، پێی بڵێی با قسە بکاتن، لێ نەگەڕێ، تۆ ئەگەر من شتێکت با پێ بڵێم، ئەگەر منداڵێک ڕۆژانە دوو کاژمێر، کاژمێر لەگەڵ مۆبایلەکەی خەریکە، واتە ئەم منداڵە جگە لە چەند وشەیەک کە لە مۆبایلەکەدایە فێری نابێتن، واتە لە ژینگەی کۆمەڵاتی دابڕایە، واتە ئەم منداڵەیە بۆ ئەوەی ڕووبەڕووی کۆمەڵگا بێتەوە پێویستە وشەی پێ بێ، پێویستە قسەی پێ بێ، پێویستە پەیامی پێ بێ، ئەگەر ئەو شتانەی پێ نەبوو من پێم وایە ئەو منداڵەیە شەرم دایدەگرێتن. لە هەمان کاتدا دەبێ ئەوەش بڵێین کەمی زانیاری هۆکارێکە بۆ ئەوەی کە مرۆڤ شەرمن دەرچی، تۆ لە شوێنێک دانیشتووی هیچ زانیاریەکمان لەبارەوە نییە، ناچارین خۆمان بێدەنگ کەین، واتە ئەلێرەدا پێمان دەوترێ شەرمن، ئێمە نا، ئێمە دەڵێن شەرم دەکەین، ڕەنگە خۆمان زانیاریمان پێ نەبێ، واتە منداڵەکانمان وا پەروەردە بکەین کە وەک وتم وشەی کۆمەڵگا، وشەکان، قسەکانی کۆمەڵگە فێر بێت، دووهەم ڕێی پێ بدەین کە قسە بکاتن، سێهەم بیهێنین لە نێو میوان کە میوانمان هەر لەگەڵمان دانیشێتن، بۆ ئەوەی ئەو منداڵ هەست بە بوونی خۆی بکات، وە هەروەها وا بکەین متمانە بە خۆ بوونی لەلا دروست بکەین، چونکە ئەتوو ئەگەر متمانەت بە خۆ نەبوو، منداڵ ئەگەر متمانەی بە خۆ نەبوو ئاسان نیە بێتە ناو کۆمەڵگا بە ڕاستی ئاسان نیە بێتە ناو ئەوەی لەگەڵ خەڵک دابنیشێ. خاڵێکی دیکە ئەوەیە وا نەکەین منداڵەکانمان متوو و هۆگر و ئاڵوودەی تەلەڤزیۆن و ئایپاد و ئەو ئایتیانە بن کە ئێستا هەنە چونکە ئەوانە مافی بەشداریکردنی کۆمەڵایەتیان کۆمەڵایەتی ڕاستەقینە مەبەستمان لێیان دەسێنێتەوە. بەڵێ زۆر باشە کەواتە کاک ستار قسە لەسەر ئەوە بکەین مەرجە ئەو کەسانەی کە لە تەمەنێکی مناڵیە ئەم شەرمەیان لە ناخیانا بۆ دروست ئەبێت ئەم شەرمە هەتاوەکو تەمەنی گەورەیش لەگەڵیانا بێت یاخود نەخێر ڕەنگە زۆر کات ئیتر لە تەمەنێکا کە کامڵ بوون کە پڕ زانیاری بوون ئەو شەرمە بەرە بەرە کاڵ بێتەوە لە دڵ و دەروونی ئەوانە. بە تەئکید زۆر ڕاستە قسەکەت، کۆمەڵە شەرمێک کە ئێمە لە منداڵی هەمانە لە داهاتوودا پەیتا پەیتا کەم دەبێتەوە، یان با بڵێین بە جۆرێک لە جۆرەکان مرۆڤەکان ڕادێن لەگەڵ دۆخەکە، بەڵام ڕاهاتن بەو مانایە نە هەر لە قاڵبی شەرمنی بمێنێتەوە، بەڵکو بە پێچەوانەوە ئەو شەرمەی بشکێنیتن، شوکر ئەوڕۆکەش زۆر تەمرین زۆر ڕاهێنانمان هەیە بۆ ئەوەی کەسی بەرامبەر بتوانێتن بەرامبەر خەڵک زۆر قسە بکاتن، خۆ کێشەی ئەوانەی کە شەرمن شەرمن یا شەرم دەکەن توانای ڕووبەڕووبوونەوەیان کەمە، زۆر جار ئەوانە ماف خوراویش دەردەچن، کەسی شەرمن زۆر جار ماف خوراو دەردەچیتن، بۆیە لێرەدا ئەوەی لە منداڵی شەرمی هەیە دەیگۆڕێتەوە، لە کۆتایدا تێدەگات زەرورە شەرمن نەبی، بەڵکو ڕێزی خەڵک بگریتن، ڕێزی دەوروبەرەکەی بگری، ڕێزی خۆشی بگریتن. زۆر باشە لەگەڵ ئەوەی کە زۆر جار ئێمە باسی منداڵمان کرد وەکو خێزان و وەکو سەرچاوەیەکی گرنگ و وە ژینگەش بەشێکی گرنگە و دواجار ئەم منداڵە ئەبێتە کەسێکی هەرزەکار و یەتە ناو کۆمەڵگاوە زۆر جار ئەبینی ئەم کەسە هەرزەکارە بە پێی ئەو تەمەنەی کە خۆیەتی ئەزموونیشی کەمە بەڵام کەسێکی زۆر چالاک و کۆمەڵایەتیە و ڕووبەڕووی هەموو ئەو کارانە بێتەوە کە ڕۆژانە یەتە بەردەمی بەڵام بە هەمان شێوە و تەمەنی ئەو زۆر جار ناتوانێت تەنانەت لە شوێنێکیشا لەگەڵ دوو کەسا بە تەواوەتی قسە بکات یاخۆ هەست دەکات بەوەی ئەگەم ئەو شتانەی کە ئەم دەریەبڕێ هەمووی هەڵەیە بۆیە بەردەوام قەلەقیەکی لا دروست ئەبێ کەواتە ئەم دوو شێوازە هەرزەکارە تا چەند لەناو کۆمەڵگای ئێمەیا ئەتوانین بڵێین ئەم شێوازەیان کە نازانێ قسە بکات و نازانێ جوابی وەڵامەکان باتەوە یاخو دەربڕینەکانی بە هەڵەیە یاخۆ ئەو شێوازەی کە کەسێکی کامڵە و ئەتوانێ بە شێوازێکی باش مامەڵە بکا ئەم دوو شێوازە تا کامیان لە ناو کۆمەڵگای ئێمەیا ڕەنگدانەوەی زیاتری هەیە؟ بەڵێ. بە پێی توێژینەوەیەک کە لە ساڵانی ڕابردوو کراوە دەری دەخاتن کە با بڵێین بۆماوەی هۆکاری بۆماوەیی لە سەتی پێنج ڕۆڵی هەیە لە سەتی هەشتای خوێندنگا یان ژینگەی کۆمەڵایەتی ئەوی تریش کە دەمێنێتەوە هۆکاری دیکەیە. وەکو جەنابت فەرمووت هەرزەکارێک لەو قۆناغەیە یان با بڵێن شەرمن و ئەوی دیکەشیان شەرمن نیە و سەرڕای ئەوەی کە ئەزموونیشی کەمە. دەزانی هەموو هۆکارەکەی پەیوەندی بە چ دەگەڕێتەوە وەکو وتم خێزان، ئەو کەسە خودی خۆشی، تۆ کەسێک لە خوێندنگەیە ناشێ لەبەرئەوەی زمانی دەیگرێتن چونکە یەکێک لە هۆکارەکانی شەرمنی دەکرێتن هۆکاری جەستەییشمان هەبی کەسێک ڕەنگە لە ڕووی زمانەوانەوە نەتوێ یان شکڵی خۆی خۆی پێ ناشیرین بێ یان خۆی پێ مەقبوول نەبێتن وا دەکاتن تێکەڵی خەڵک نەبێتن. جا ئەوە توشی گۆشەگیری دەکاتن. هەمیشە ئەوانەی کە شەرمنن مشکلەی ترسیان هەیە، ترس لە دەوروبەر، واتە تۆ ئەگەر ئەمانێکی پێ بدەیت، تۆ ئەگەر ئاسودەی و ئارامیەکی پێ بدەیت ڕەنگە گرێی دڵی خۆت بۆت بکاتەوە. جا لێرەدا ئەو هەرزەکارەی کە با بڵێین توانای ڕووبەڕووبوونەوەی هەیە ئەوی دیکەش کە نیتی، پەیوەندیدارە بەوەی کە خێزان چۆنی پەروەردە کردووە، هەروەها مامۆستا لە خوێندنگا چۆن ئامادەی کردووە، چونکە ئێمە دوو جۆر تاقیکردنەوەمان هەیە ئەگەر دیقەتمان لێ دابی وەکو خوێندنگە با لەسەر قسە بکەین خوێندن ئەویان یەکەکیان با بڵێین زارەکیە بە زار قسە دەکاتن ئەوی دیکەشیان نووسینە دەزانی زۆر ئەوانەی کە شەرمنن لە ڕووی نووسینەوە زۆر زیرەکن بە پێچەوانەوە لە ڕووی قسەکردنەوە با بڵێین active نینە ئەوە وای کردووە نەتوانێت قسە بکا. زەرورە ئێمە کە ئەو دوو جۆر تاقیکردنەوەمان هەیە، مامۆستا هەموو خوێندکارەکانی بهێنێتە گفتوگۆ بۆ ئەوەی تێیبگا ئایا ئەو خوێندکارە بۆچی بەشداری ناکاتن. کاتێک کە ئەو خوێندکارە بە زمان بەشداری نەکرد دەبێت تۆ لەگەڵی بڕۆیت تا وەی دەکەیت زمانی دەبێتەوە. ئەوە بەشێکی. بەشێکی دیکەشیان ئەوەیە کە دەبێت تۆ خوێندنەوە، مەبەستم کتاب خوێندنەوە زۆر زەرورە، زانیاری کۆکردنەوە زۆر زەرورە. ئەو وەکو وتم ئەوانەی کە شەرمنن ڕەنگە هۆکاری جەستەیی هەبیتن، ڕەنگە هۆکاری بۆماوەی هەبی و هەروەها هۆکاری کەمی زانیاریش، هۆکاری کەمی زانیاریش یان هۆکاری کەمی ئەزموونیش وا دەکاتن ئەو تاکەیە توانا ڕووبەڕووبوونەوەی نەبیتن کە تۆ دەچتە دانیشتنێک ئەگەر گریمان لەبارەی میدیاوە قسە بکەین ئەگەر ئەو هیچ زانیاریشی لەبارەی میدیاوە نەبێ بێدەنگ دادەنیشێتن ئەسڵەن ڕەنگە توانای پرسیارکردنیشی نەبێت یەکێک لە هەرە کێشە گەورەکان کە شەرمن ڕووبەڕووی دەبێتەوە ئەوەیە کە ئەو کەسە توانای پرسیارکردنیشی نییە بۆیە ئەو تاکەی کە با بڵێین قەبارەی کامیان زۆرتر ئەوە لەسەر کۆمەڵگا دەوەستێتن یان بە جۆرێکی دیکەش بڵێم ڕەنگە ئەوە لە ژینگانەی کە با بڵێین پەروەردەکەیان پەروەردەیەکی تەقلیدییە هەمیشە باب داک بۆتە دەمڕاستی منداڵ منداڵ کەمتر ڕۆڵی پێدراوە ئەو منداڵە ڕۆڵی لێ سەندراوەتەوە لەوەی کە قسەکەر بێتن بۆیە کاتێک کە دەچێتە دەرەوەی خێزان تووشی کێشە دەبێتن بۆیە کە زۆر جار دەبینین لە خوێندنگا. کاتێک کە تەلەبەیەک کێشەیەکی دەبیتن دەنێرێت دوای باوکی. بۆچی؟ چونکە ئەو خوێندکارە نەیتوانیە هونەری ڕازیکردنی بەرامبەر بەکاربێنێ یان ئەوەندەی کەرەسەی لە دەستی بووە نەیتوانێت قەناعەت بە مامۆستا و بە ڕێبەرەکەی بهێنێت و تێیان بگەنێتن. زۆر باشە کاک ستار باست لە خوێندنگا کە ڕەنگە زۆرینەمان ئەوەمان بینیبێ لەو کاتانەیا کە لە قوتابخانە بووین ڕەنگە چەند قوتابیەک هەبوایە لە کاتێکا لە کاتی تاقیکردنەوەکانا کە تاقیکردنەوەکان لەسەر وەرەقە بوایە نمرەیەکی زۆر باشیان هێنا بەڵام ڕۆژانە کە مامۆستا واجبێکی پێ ئەیان کە هەستایە لەبەر دەمی خوێندکارەکانی تریا واجبەکەی بڵێت ئەبینی جۆرە شەرمێک دایەگری یاخود نەیەتوانی زۆر بە باشی بڵێ هەمیشە ئەیوت ئەگەر لەسەر وەرەقە بێ من زۆر بە باشی ئەیڵێم کەواتە چەندە گرنگە پرسیارەکەی من لێرەیا ئەوەیە چەندە گرنگە و تەنها بابەتەکان نەبەستینەوە بە خێزانیشەوە ڕەنگە زۆر کات ئێمە خۆمان ئەگەر خێزانیش نەبین ئەگەر هاوڕێی کەسێک بین یاخود بۆ مامۆستا بەڕێزەکان چۆن بتوانن هاوکاری ئەو خوێندکارانە بکەن بۆ ئەوەی کە دەربازیان بێ لەم شەرمە کۆمەڵایەتیە؟ بەڵێ خوێندنگەمان کە باس کرد جەنابت نمونەکەت هێنایەوە منیش باسم کرد بێگومان زەرورە مامۆستا هەموو خوێندکارەکانی بهێنێتە قسە بۆ ئەوەی تۆ خوێندکارێک بهێنیتە قسە زەرورە ڕۆژانە با بڵێین پەیوەندی ڕاستەخۆ، پەیوەندی چاوت لەگەڵیدا هەبێتن. ڕۆژانە بڕۆ پرسیاری لێ بکە، ناوت چییە؟ با بڵێین ئەمڕۆ بابەت چۆن خوێندیە؟ نمرەکەت چەند بوو؟ بە تایبەت ئەو خوێندکارانەی کە شەرمنن، زەرورە مامۆستا focus یان تیشک بخاتە سەریان بۆ ئەوەی لەو قەیرانەی کە تێیدان لە ڕووی دەروونیەوە ئازادیان بکاتن. بەشێکی دیکەیان کە دەبێ پێت بڵێم ئەی بۆچی ئێمە دوو جۆر تاقیکردنەوەمان هەیە؟ نووسین و هەروەها زارەکی. ئەوەی کە دەڵێتن با بڵێین مامۆستا چۆن هەست پێ بکا کە ئەو خوێندکار یان قوتابیە شەرمنە، عارەقە دەکاتن، دەلەرزیتن، زۆر جار ڕەفتارەکانی دەگۆڕێتن، پەرتەوازەی مێشکی تووش دەبی. بەڵام کاتێک کە لەسەر وەرەقە دەنووسێتن، تەواوی ئیسراحات و ئاسوودەی خۆی و ئارامی خۆی وەردەگرێ، بۆیە هەرچی لە دەروونیدایە هەڵیدەڕێژێت. یەکێک لەو ڕێگایانەی کە زەروورە بۆ ئەوەی بگیرێتە بەر کەسی شەرمن، شەرمەکەی بڕەویتەوە، لەبەرکردنی شیعر و وتنەوەیەتی، پێدانی ڕۆڵە وەکو acting، وەکو نواندن، زەرورە ئەوانە بنوێنیتن بۆ ئەوەی لەو لەو دۆخە ڕزگاری بێتن. کاتێک کە حەز دەکەی قوتابییەک یان خوێندکارێک ئەوە شەرمی هەیە، زەرورە مامۆستاکە بێنێتە سەر stage بڵێ فەرموو تۆ بابەتەکە لێرە شەرح کە یان تۆ شیعرەکان بۆ لێرە بڵێ. بە دڵنیایی ئەو تەڵەبەی ڕەنگە نکۆڵی لێ بکات و نەتوانیتن بێتن، بەڵام ئەگەر تۆ هانت دا، تۆ هانت دا، ڕەنگە ئەو با بڵێین یان بەرامبەرێکت پێی دا، ڕەنگە بێتە سەر stage ەکە و پەیتا پەیتا ئەو ice break ە یان ئەو شەرمنەی کە هەیتی زۆر باشە. بشکێتن. بەڵام لێرەدا دەمێ بەڵێ. زۆر باشە. من حەزەکەم وەکو دوایین پرسیار چونکە کاتەکەمان بەرەو کۆتا ئەڕوا، تا چەند گرنگە ئێمە وەکو کۆمەڵگا ئەگەر کەسانێکمان بینی شەرمن بوون، کەسانێکمان بینی نەیانتوانی لەناو کۆمەڵگایا بە شێوازێکی باش هەڵسوکەوت و دەربڕینیان باش نەبوو، ئێمە بتوانین هاوکاریان بین نەوەکو ئێمە هەوڵبەین زیاتر ئەم بارودۆخە لەسەریان تۆخ بکەینەوە یاخود زیاتر بارودۆخەکەیان بەرەو خراپ بوون بەرین. بەڵێ ئەوەی لە ڕووی فیزیکیەوە کۆمەڵێک ڕاهێنان و با بڵێین کۆمەڵ ڕاهێنان هەیە، ڕاهێنانی دەروونی و ڕاهێنانی جەستەیی بۆ ئەوەی لە شەرم دوور بکەویتەوە، ئەمە خاڵێک، خاڵی دووهەمیان ئەوەیە ئەگەر کەسێک قسەی بۆ کردیت، چونکە ئەوانەی کە شەرم دەکەن سەیری هەموو شتێک دەکەن جگە لەو کەسەی کە قسەی لەگەڵ دەکەن، شەرم دەکەن سەیری ئەو بکەن، زەرورە ئەتوو ئەو کەسەی کە شەرم دەکات وای لێ بکەی یەکەم گوێ بۆ بگریت، بزانە زۆر کەسمان زمانی دەگری لەبەر ئەوەی زمانی دەگری ناتوانێ قسە بکاتن ناتوانێ وشەکانی خۆی دەربڕێ بە ئاسانی تۆی گوێ بۆ بگرە مەڵێ پەلەکە زوو بە دڵم تەقی تۆ چ دەڵێی تێ ناگەم ئەو دەستەواژەیان لەگەڵ بەکار مێنە لێگەڵێ با بە ڕاحەتی خۆی بە ئیسرحاتی خۆی قسەت بۆ بکاتن خاڵی چوارەهەم زەرور ئەو کەسەی کە شەرمی هەیە تۆ هەمیشە پێی بڵێ بڵێ وەڵاهی تۆ زۆر بە بە ئیمکانیەتی تۆ زۆر توانات هەیە واتە جۆرێک لە power و لە هێز و لە توانا و لە energy بدەیتێ هەمیشە هانی بدەی بڵێ ئەو قسەی کردت زۆر باش بوو پێنجەم خاڵ زەرورە هەندێ شت هەیە بەو کەسە کە شەرم دەکات پێی دووبارە کەی هەندێ جار بە ئەنقەست بۆ ئەوەی ڕابێتن لە دووبارە کردنەوەی شتەکان و لە کار کردن بە زمانی چونکە ئەوانەی کە شەرم دەکەن زۆر جار تووشی حاڵەتێک دەبن تەنها دەستەکانی یان دەموچاوی پێت دەڵێ کە ئەوە شتێکی پێیە پەیامێکی پێیە پێت دەڵێ خاڵێکی دیکەی ئەوەیە ئەوانەی کە با بڵێین شەرم دەکەن تۆ وا باشە لە هەمان کاتدا پێیان بڵێ بڵێ کاکە وەڵاهی ئەو ئیمکانیەتەی تۆ هەتە من دەمەوێ وەکو تۆم لێ بێتم من بگەمە ئاستی تۆ تۆ زۆر بە ئیمکانیاتی لە هەمان کاتدا ئەو کەسەی کە شەرمنە زۆر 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 زەرورە ڕووبەڕووی ئەو شوێنە بێت کە تێیدا شەرمی لێ دەکاتن گریمان کەسێک شەرمی هەیە لەوەی بچێتە ناو ستافی ئیدارەی قوتابخانەکەی خۆی دەبێتن بچێتن بۆی جارێک دوجار بی ئەو شەرمەی بشێتن. یان کەسێک شەرمی لە تەلەفزیۆن هەیە لە بەرامبەر کامیرا توانای نیە قسە بکاتن. جارێک دوان سیان دەبێت لێ ڕابێتن بۆ ئەوەی ئێستا دڵنیام ئێوە چەندین پرۆڤەتان کردوە پێشەوە کە بێنە بنە کارەکتەرێکی active لێرە ئێستا کە شەرمەکە نەما ترسەکە ڕەویتەوە بەڵام بۆ خەڵکێکی دەرەوەی ئێوە ئاسایی نیە بۆیە بۆ ئەوەی شەرمت بشێت زەرورە شتەکان دووبارە بکەیتەوە کە لە چ شەرم دەکەیت و لە چش دەترسی. زۆر.